بەخوا ئاو دەست ناکەوێ لێ ئاو ئەگەر ڕۆشتی لەگەڵ خۆتا دەبێ بەرە. بڵێی خوا لەوانەیە ناچار بێن بیبێت لەو ڕووەوە ئاو جا و دەبێ ئیش ناکا لەبەرئەوەی کە نەک تەنیا کاتێک کە هە بێتاقەتە بیهەڵەچی ئەڵێن پەرداخێک ئاو بخۆرەوە خوا نەخواستە هەندێک کەسەی تووشی سووتان ئەبێت ئەڵێن زوو زوو بیشۆرە یاخود بۆ نموونە زۆر جار ئەها کە ئەمانە میوە سەوزە ئەمانە بشۆرینەوە ئەها هەر بە ئاوەکە ئەیشۆریتەوە ئەبینێت حەل ئەبێ واتە خوای گیان پێکهاتەیەکی دروست کردووە بۆ زۆرێک زۆری زۆری بوارەکانی ژیان هەر ئەتوانیت پشت ببەستیت بەم ئاوە ئەوە کە ئیتر ها زۆرێک جار ئەڵێن ئاو بخۆرەوە بۆی کە کەمتر برسیت بێت یەک دنیا لایەنی تەندروستی تری هەیە ئەسڵەن بەشێکی زۆری زۆری جەستەمان پێکهاتەکەی لە ئاو دروست بووە هەموو ئەمانە ئەمڕۆ لە تەوەری کۆتاییەکە بەڵام ئەمانە بە لایەنێکی زۆر جیاواز قسە بکەین لەسەر ئاو و ئەوەی کە بۆ نموونە ئێمە نەک تەنیا بابەتی ئاوە سازگار و ئاوە خاوێن و پاکەکە ئەمانە لایەنێکمان هەیە زۆر جار هەیە بۆ نموونە ئەڵێن ئاوێک ئەبێ بۆ خواردنەوە بێت کە هەندێک کانزای تیایا نییە و هەندێک ناوچای ئاوەکانەها تامی قورسە. ئەڵێن ئاوی سووک و قورس. ئافەرین. ئەڵێ ئەو ئاوەم خواردەوە هەستم کرد زۆر سووک بوو. تۆ دقەتت داوە ئەو کەسانەی کە لە هەندێک ناوچان کە ئاوەکەیان کانزای زیاترە بەردی گورچیلەیان زیاتر هەیە ئەمانە یان ئێستا فیلتێرمان هەیە ئەو ئاوە زۆر جار ماڵەکان ناوێرن فیلتێر بەکار بهێنن ئەڵێن کانزا باشەکانیشی ئەبا ئێمە لە تەوەری کۆتاییمان قسە لەسەر ئەم بابەتە ئەکەین وەک کوڵان ها زۆر جار ئەڵێن ئاوەکە زۆر کوڵا بۆ نمونە کتریەکە جارێکی تر ئاوەکە کە کوڵا بەکاری یان ئاو کە کوڵا بیخۆین یانی ئەڵێ ئاو بکوڵێینەوە ئینجا بیخۆرەوە بزانین ئەمەشمان هەیە بۆ پێکهاتەکەی نمونە لە لە دەستەیە ژاپۆن پێکهاتی ئاو چینەمانە چیە بە گشتی هەموومانە پرسیار ئەڵێن بکەین ئاوی کوڵاو ئەخۆن کوڵاو ئەوان ئەخۆنەوە ئه. بەڵام یەک جار کوڵا جا بە میوانی بەڕێزی بەرنامەکەمان بەڕێز شاگوڵ ئەبوبەکر ئەندامی ئەنجومەنی دەستەی کوردستانی بۆ توێژینەوەی زانستی لەسەر هەموو ئەمانە زانیاری بە پێشکەش بەخێر بکا بێی مامۆستا شاگوڵ. شاگوڵ خان سڵاوت سپاس. لێ بێت زۆر زۆر بەخێر زۆر بێی. بەخێر بێی زۆر دڵخۆشین بە سپاس. بینینی بەڕێزت بژی سپاس. بەڕێزت پێمان بڵێ هەر یەکەم جار ئاوە سازگارەکە نا بەڵام بۆ نمونە ئەها هەندێک ناوچە هەیە ئەڵێن ئاوەکەی قورسە خواردنەوەی بەڵێ. یان ئاوی تامی هەیە بەڵێ. ئاوی فیلتێر ئاوەکەی تۆزێک بەرەو تاڵی ئەڕوا ئامە چییەکە تامەکە بەڵێ. ئەگۆڕێت یان هەندێک جار بابەتی تر لە ئاوەکە ئەگۆڕێت. بەڵێ پێشەکی خۆشحاڵم کە جارێکە لە ئێمەش بەرنامەی هەر. ڕۆژێکی نوێ لەگەڵ بەڕێزتانا لێرە ئامادەم. دڵخۆشین بە سەبارەت بە بینینت. پرسیارەکە و تەوەرەکەی بەڕێزتان بابەتێکی زۆر گرنگە چونکە ئەوەی کە ڕۆژانە ئێمە زۆترین بەڵێن ئەو ئەوەی کە ئەیخۆینەوە لە ڕۆژانەیا لە شلەمەنی با بڵێین ئەگەر نەینە سەر خواردن چونکە ئاوە چێتە ئامادەکردنی خواردنیشەوە زۆرترین شلەمەنی کە بیخۆینەوە ئاوە لەبەرەوە بێ بزانی ئەو سەرچاوەی کە ئاوەکەی بەکارەهێنی بزانین چییە و چ ئاوێک باشە کە بیخۆینەوە تەبعەن ئاوی قورس و ئاوی سووک تەبعەن ئاوی قورس بە دوو جۆر بەکارەهێنرێت ئاوی قورس ئەوەیە کە ئەڵێ تامەکەی قورسە یان قورسە بۆ خواردن ئاوی قورسیش ئەوەیە کە لە ڕێی ئەو ئاوەڕۆیانەی کە لە ماڵانە و بەکارهێنانی ڕۆژانەمان و واتە یاخود فلتەر نەکراو. بەڵێ ئەوانەی کە چارەسەر نەکراوە ئەوانەی کە لە کارگەکانەوە ئەوەی کە لە با بڵێین شوێنە بازرگانیەکانەوە دوای ئەوەی کە بەکارەهێنرێت بۆ هەر کارێک بێت ئەو ئاوە پێوترێ ئاوی قورس با بڵێین ئەو ئاوەی کە تامی هەیە یاخود ئاوەکە قورسە یاخود هەر جۆرێکی تری پێڵێن خۆی ئێمە لە سەرەتاییەوە خوێنومانە کە ئاوە بێ بێتام بێ بێ بۆن بێ بێ ڕەنگ بێ ئەگە هەرێکێ لەم با بڵێین ڕەگەزانی بۆ زیاد بکرێت کەواتە ئاوەکە شیاو نییە بۆ خواردن کەواتە ئەبێ ئێمە بزانین ئەگەر ئاوەکە با بڵین لە سەرچاوەیەکی سروشتیەوە بێت یانی کاچینە دەرەوە من خەڵک ناترسێنم بەڵام ئەو ئاوی بەلوعە مەخۆرەوە یا کە چیتە دەرەوە ئاوی هیچ کانیەک مەخۆرەوە بەڵام ئەبێ بە وریایەوە بزانین سەرچاوەکە لە سەرچاوەی سەرەکیەوە تۆ ئەم ئاوە خۆی تۆ یاخود سەرچاوەی تر ئەچێتە ناوی و پیسێکە ئەنجا تۆ ئەیخۆیتەوە زۆر جار بیستومانە کە ئەڵێ ئاوەکە لەسەری بڕوات پاکە. ئەی ئەوە زۆر ویستم ئەو پرسیارەکەم بەڵێ. لە کانیەک ئیتر خۆزای شاخێکە لەو جێ و هیچ بەڵێ نیە ئەو هاتۆتە قسەیە دەرەوە زۆر ئەکرێ. بیخۆینەوە یا نەیخۆینەوە بەڵێ لە وەڵا. ڕووی زانستیەوە گە بیری لێ بکەیتەوانێ تۆ نازانی کە ئەڵێی ئاوەکە لەبەری ئەڕوا ئەو ئایا ئەو سەرچاوەی پیسبوانەی کە لەسەر ئەو ئاوەیە چەنێ نزیکە لە تۆ چەنێ نزیکن ئایا لە ڕاستە. تەنیشتەوەیە ئایا دە مەتر لێتەوە دوورە ئایا کیلۆمەترێک دوورە ئایا ماوەیەکی زۆرە کە هیچ سەرچاوەیەکی مرۆیی و ئاژەڵی و ئەمانە نەچۆتە ناو ئاوەکە و پیسی بکات ئەبێ بزانیت یانی هەموو ئاوێک لەبەری بڕوا پاک نییە بۆ خواردنەوە، یاخود لەوانەیە ئاوەکە هیچ سەرچاوەیەکی پیسبوونیشی تیا نەبێت بەڵام خۆی دەوڵەمەند بێت بە مادە کانزاییەکان کە لەوانەیە بۆ تەندروستیمان ئەگەر بۆ جارێک بەکاری بێنین ئەو زەرەرەی باشە. نییە بەڵام بۆ ماوەیەکی دوورودرێژ ئێمە ڕۆژانە هەر هەمان سەرچاوەی کانزایی بەکاربێنین کێشەی تەندروستی دروست دەکات بەڵێ. ئەڵێی کانزاکانی ناو ئاو بۆ بەڵێ. پێکهاتەکانی ئاو چی بەڵێ. و چین؟ با باسێکی ئاو، ئاو بەڵێ. لە چی و چی پێک دێ؟ بەڵێ. ئێمە ئەزانین بێ ڕەنگە، بێ تامە، بێ بۆنە بەڵام بەڵێ. کانزای تیایە. بەڵێ بۆی بە زمانێکی زۆر سادە بیڵێین ئاو خۆی لە دوو گەردی هایدرۆجین و ئۆکسجین پێکهاتووە وەکو ماددەی تریش کە تیایە بێ غەیری ئۆکسجین و هایدرۆجین ئەوەیە کە کۆمەڵێک کانزای تیایە ئەم کازانە بە ڕێژەیەکی دیاریکراو و ئەوەی کە بە شێوەیەکی سروشتی هەبێت بەڵێ کۆمەڵی کانزای تیایە وەکو کالیسیۆم و مەگنیسیۆم و پۆتاسیۆم و ئەمانی تیایە بەس بە ڕێژەکی زۆر زۆر کەمە کە ئەوە نییە کە بڵێین زەرەری هەیە ئەگەر ئێمە ڕۆژانە بەرکەوتنمان هەبێ و پێکهاتەیەکی پێویستیشە بۆ لەشی ئێمە چونکە لەشی ئێمە پێویستی بە کالیسیۆم و مادە کانزایانی تر هەیە بەڵام کە ڕێژەکەی لە ڕێژەی با بڵێین پێوەرە جیهانیەکان کە دانراوە بۆ ئاوێکی تەندروست پێویست ناکە لەو ڕێژەیە زیاتر بێ ئەگەر زیاتر بوو چونکە وەکو پێشتر باسمان کرد ڕۆژ لە ڕۆژانە زۆرترین شلەمەنی کەی خوین و ئاوە چ بە با بڵێین نەکوڵاوی یاخود لە ڕێی خۆراکەوە کە ئێمە لە کاتی ئامادەکردنە جایکە ئاو بەکارهێنینەوە یاخود شەربەتێک ئامادە ئەکەین ئاو بەکارهێنین ئەبێ بزانین سەرچاوەی ئاوە چییە و پێکهاتە کانزانی کە تیایەتی ڕێژەکەی چەنێکە بۆی لە ڕووی تەندروستییەوە زەرەر بە خۆمان نەگەیەنین پێش هەموو شتێک. باشە ئێستا لە ماڵان فیلتەر بەکارئەهێنن بەڵێ. ئەم فیلتەرە ئەڵێن ئەیپاڵێوێ ئاوەکە بەڵێ. بەڵام زۆرێک لە هاوڵاتیانیش ناوێرن بەکاری بهێنن ئەڵێن تەنانەت کانزا باشەکانیشی ئەگرێ بەڵێ. ئەمە جا بەڕێزت پێمان بڵێ. لە ڕاستیا فلتەر ئێمە بە بێ ناوهێنانی با بڵێین ئەو شوێنانەی کە فلتەرەکانی دێنین بۆی نەبێ بە ڕیکلام بۆ ئەو شوێنانە خۆی چەند جۆرێک فلتەرمان هەیە یانی ئەبێت هاوڵاتی خۆشی بخوێنێتەوە ئایا بزانێت پرسیار بکات لەو شوێنی کە لێ کڕێن فلتەرە بۆ چی باشە یان ئێمە هەنێ جار ئێمە ئاو ئامادەکەین لە تاقیگەیە تەنها بۆ کاری تاقیگە بەکارێهێنین یان کە هیچ پێکهاتەیەکی خۆراکی تیا نیە هیچ مادێکی کانزایی تیا نیە ئەمانەوێ تەواو هیچ impurity یەک یا هیچ بابەت و particle ێک یان دەنکۆڵێکی کەی تیا نەبێ بۆی ئەو تاقیکردنەوەی کە ئێمە ئیکەین هیچ کانزایەک ئیزافە ناکا بۆ تێستی کە یا ئەو تاقیکردنەوەی کە من ئیکەم بەڵام بۆ خواردنەوە پێویستەکا کۆمەڵێک کانزای تیا هەبێ نابێ تۆ فلتەرێک بەکار بێنی تەبعەن جۆرەکانی فلتەر زۆرن بەڵام دوو جۆری سەرەکی ئەتوانین باس بکەین یەکێکیان ئەوەیە کە هیچ مادەیەکی کانزایی تیا ناهێڵێت و هیچ مایکرۆبێک و هیچ ڤایرۆسێک و بەکتریایەکیشی تیا ناهێڵێت، ئەو جۆرەیان با بڵێین پەسەند نییە بۆ خواردنەوە، چونکە تۆ پێویستت بە کالیسیۆمە یان ڕێژەیەکی با بڵێین دیاریکراو لە مەگنیسیۆم هەیە کە پێویستە من لە ئەوە ئەو ئاوەیە کە ئەڵێی خۆم بۆ تێری لێ ناخۆم ئەوە ئەوەیە؟ ڕاستیەکەی زۆر ئەو زانی زۆر قسە هەیە باوە ئەوترێ بەڵام تۆ بە زانستی قسە بکەی شتێکی ترە بۆ نمونە ئەگەر هاتوو ئەو فلتەرانی تر کە غەیری ئەمەی کە باسم کرد جۆرێکی تر هەیە کە مایکرۆبە بۆ لە ناوە با بەس مادە کیمیاکانە بۆ لە ناو نابا هەنێ مادەی کانزایی تیا هێڵێتەوە کەواتە باشترین جۆری فلتەر بە نسبەت ئێمەوە من لە ماڵی خۆمانە ئەوە پێڕەوەکەین بە تایبەتی لە وەرزێک کە گەر بەرەو گەرما ڕۆین و ڕێژەی ئاستی ئاو دائەبەزێت کە عادەتەن لە وەرزی گەرمایە نەخۆشیەکانی سکچوون و کۆلێرا و ئەمانە ئەگەر هاتوو سەرچاوەکە پیس بووبێت تۆ دوودڵی لەوەی فلتەرەکەش ئەو ئیشەوە بۆ بکە ئێمە لە ماڵەوە ئەیکوڵێنین میکانیزێکمان داناوە لە ماڵەوە ئاوەکە کوڵێنی ساردیەکەینەوە تەبعەن لە دەفرێکی ستیلایە ساردیەکەین و ئنجا یەکەین ناو فلتەرەکە واتە هەم مادەکانی لەدەست نادا و کوڵاندنە؟ فلتەرەکەی ئێمە ئەو جۆرەیانە کە هەنێ مادەی کانزایی بۆ هێڵێتەوە یانی هەموو مادە کیمیایەکان ناگرێ بەڵام تۆ ئەگە بتەوێ لە ڕووی مایکرۆبایۆلۆجیەوە یاخود بەکتریا و ڤایرۆس و ئەمانەی کە تیای نەبێ کوڵاندنەکە باشترین چارەسەرە ئەگینا هیچ فلتەرێک بەوەی کە باسم کە تەنها ئەو جۆرەیان نەبێ کە مادەی کانزایی و مادەی با بڵێین بەکتریا و ڤایرۆس و ئەوانەشت بۆ ئەگرێت کە ناتوانی لە ڕووی بەها خۆراکیەکەوە سوود لەو ئاوە ببینی ئەو جۆرەیان ناڵێم ئەو جۆری تریان کە ئیڵێم خۆمان لە ماڵەوە بەکارهێنین و ئێستاش حالێن لەو ئاوەم هێناوە کەی خۆمەوە چەند ساڵێکیشە من خۆم متابەعەی ئەوەم کردووە کە ئایا بەردی گورچیلم بۆ دروست بوو یا شتێک ئەگەر وابێ کەواتە بێ جۆری فلتەرەکە بگۆڕین چونکە بەڕاستی من ئاوی دەبەی پلاستیک و پەرداخی پلاستیک بەکار ناهێنم کە بۆشم دانێن بەڕاستی نازانم سەرچاوەکەی تا هاتووتە لای من ئایا پلەی گەرماکەی چەند بووە لەبەرئەوە بۆی خۆم لەوە ڕزگار کەم هەر ئاوی فلتەرەکە بەکارێنیم و ئەگەر بمەوێ ڕۆژێک تا ئێوارە بۆ نموونە لە شوێنێک بمێنمەوە یان دەرچوونێکم هەبێ ئەوە زیاتر لە دەبێ گەزام چەندێک بڕی ئاوم پێویستە لەگەڵ خۆمایی بم. باشە هەر تەنیا ئاوەکە بکوڵێنی ئاوی بەلۆعەکە بەڵێ. دواتر بەکاری بهێنی ئەمە چی؟ خۆی کوڵاندنەکە تەنها وەکو ئاماژەم پێیا با بڵێین مادە بەکتریا و مەس مادە نا عەفو بەکتریا و ڤایرەس و مشەخۆرەکان و ئەوانەی کە با بڵێین لە ڕووی نەخۆشی ئەوانەی کە تووشی نەخۆشی جەستەییمان ئەکەن ئەوانە لەناوە با بەڵام ئەو پیسکەرە کیمیایانەی کە ئاوەکەی پیس کردووە بۆم لەناو نابا ئەو کوڵانە یا واتە ئەوەی هەر تیا ئەمێنێتەوە ناتوانین بڵێین بە کوڵانەکە ئەتوانین بڵێین ئاوە شیاوە بۆ ئەوی کە ئێمە. بۆ خواردن دروستکردن بەکاری بێنی من هەموو جارێک وتومە ئێمە ئێستا خۆ فلتەر زۆرینە لە بەکارێنین. دەرەوە نان ئەخۆی جاری وایە تۆ ئەو ئاوی هینیش بەکارێ خۆ ناچن لە ئاوی ڕاستیا تر بەکار خۆی بێنن تۆزێ ئەوەش هەر موشکیلەیە وا نییە؟ بەڵێ خۆی ئیتر ئەو ئەتوانی موتابعە بکرێت و توێژینەوەی زیاتر بکرێت ڕێژەی ئەو نەخۆشیانەی کە لە ڕێی ئاوی پیسەوە نەقڵە بێت و ئێمە توشمانە بێت ئەبێ ئەوە بە داتا و زانیاری پشتڕاست بکرێتەوە ناتوانین لە خۆمانەوە خەڵک بترسێنین ئاوی بەلوعە وایە. نەخواتەوە یا هەمووی بەڕ پەنا بەرێ بۆ ئاوی دەبی و پلاستیک باش. لە شوێنێکیش ئەتوانی تۆ گەر هاتوو ئاو پێ نەبوو ئەتوانی ئاوی شوشە بکڕیت هەرچەند تۆزێک گرانترێکە بەڵام تۆ تەندروستی خۆت پێش ئەوەیە کە تۆ بە چەند بڕێک پارەی دیاریکراو دەستنیشان بکەیت چونکە لە کۆتاییە کە تەندروستیت تێک چوو یاخود پێویستت بە سەردانی دکتۆر هەبوو لەوانەیە دووقات و سێقاتی و پارەیە لە عیلاجە ئەگەر خوا نەخواستە عیلاجیش نەکرێت بەڵێ. مامۆستا شاگوڵ لە ئەڵمانیا بووین لە شوقەیەکا کە ڕۆیشتینە ناوی یەکەم شتێکە پیان وتین وتیان ئاوی بەلوعە شیاوە بۆ خواردنەوە و نەشیاوە بۆ خواردنەوە بەڵێ. یانی لە عەینی شوێنا هەردووکیان پێ وتین نەمانەزانی وتمان شیاوە چۆن وتی ئەخورێتەوە بەڵام بیخۆیتەوە کێشەی گورچیلە بۆ دروست ئەبێ ئێمە بەرپرس نین لەوەی کە تووشی بەڵێ. کێشەی گورچیلە بی یانی ڕێک ئەمەیان پێ وتین بەڵێ. یانی هەردوو بابەتەکەیان پێ وتین جا من باوەڕ کە تا مانگێک یەکەم جار کە چووم بۆ ئەوروپا تا مانگێک داوای هەر ئاوێکمە کرد ئاوی غازی بوو. بەڵێ. نەم ئەزانی بۆ ئاوی غازی ئەخۆنەوە وانە گەر بکرێ زانیارێکمان بەیتێ لەسەر ئاوی غازی چەند باشە بخورێتەوە چونکە زۆر باسی سوودەکانیان ئەکرد ئاوی بەتایبەت کانزایی یان ئاوی غازی؟ ئاوی غازی هەر بەڵێ غاز یانی بەڵێ وەکو بەڵێ غازی وەکو ئەم خواردنەوە گازیانەی کە بەڵێ لای سۆدەی خۆمانە پێ ئەڵێن خۆمان سۆدەیە سۆدەی بەڵێ خۆمانی پێ ئەڵێن بەڵێ لە زۆر ڕاستیا من ئەمە زانیاریم ئەخورێت لەسەر ئەو ئاوە کانزایانە زۆر نییە ئەها. ڕاستیەکەی ئەوەی کە خۆم وەکو توێژینەوە ئیشم لەسەر کردووە یانی من عادەتەن حەز ناکەم زانیاریەک بڵێم ئەگەر خۆم ئیشم ڕاست لەسەر نەکردبێ و ڕاستە. یانی background ێکی تەواوم نەبێت تا من باسی بکەم باشە خراپە بەڵام عادەتەن هەر بە شێوەیەکی زانستیش بیری لێ نەکەینەوە بە ئەقڵانیەت بیری لێ بکەین و هەر شتێک کە زۆر زۆرت لەسەر بەردەوام بوویت و خواردت لێکەوتەی خراپ لەسەر لەشت بەجێ هێڵێت چونکە تۆ لە کۆتایە ئاو شتێکی سروشتیە پێویست یانی ناکات لە کارگەکانا مناڵ دروست بکرێ. مامۆستا شاکڵ هەر مناڵیان ڕاهێنابوو هەر ئەو ئاوەیە خواردەوە بەڵێ. یانی من نە دێکچی پوروشتی وامانەیە هاتبوونەوە لەوێ گەورە بوون بەڵێ. هاتبوون لە مارکێت بە مارکێت گەڕاین ئەوەیان بۆ ئەوە. جیاوازە بەڵێ ئەوەیان جیاوازە گەر تۆ لە مناڵیەوە ڕاهاتبیت لەسەر جۆرێک ئاوی دیاریکراو لە لاشەت یاخود جسمت خۆی ئەگونجێنێ خۆی لەگەڵیا گونجاندووە بۆ لەگەڵیا. نمونە ئەڵێ کە ئەچیتە وڵاتێکی ترەوە بۆ نمونە خۆمان کە کەسوکاری خۆمان لە دەرەوە یەتەوە بەڵێ. یەکەم جار ئاوی فلتەریش ناخۆن هەر ئاوی معلب ئەخۆن با بڵێین ڕاستە. بەڵام دوای فەتێک ئەگونجێنەوە دیسان و ڕایەنەوە چونکە لە مناڵیا خۆیان هەر لێرە بوون ڕاستە. دواتر چوونەتە ئەوێ بەڵام تۆ ئەگەر هاتوو لە چیتە وڵاتێکی دەرەوە مەسەلەن بڕۆین بۆ وڵاتێکی کە لە ڕووی تەندروستی ئاوەوە باش معالەجەی ئاو نەکەن و ئەوانە لە خۆت و ئاوی بەلوعەکەیان بخۆیتەوە و دڵنیا نەبی لە سەرچاوەکەی لەوانەیە تووشی حاڵەتێکی تەندروستی لەناکاو ببیت کە لەوانەیە هەنێ وڵات با ناویان نەهێنین ئەوە ڕوویاوە و سەردان کراوە کە هەر لە یەکەم ڕۆژەوە تووشی حاڵەتی سکچوون و ئەوانە بوون لەبەرئەوە ڕاهاتن جیاوازە لەوەی کە تۆ بە سەردان بڕۆیتە شوێنێک و ئاوی ئەوێ تاقی بکەیتەوە ئێستا بۆ ئەوان وەکو وتویەتی ئێمە ئاوی بەلوعەکە خۆین و کێشەی نییە بەڵام لەسەر خۆتە بڕیار بێ ئایا وەڵا ئەیخۆیتەوە زۆر بە یان نا. جوانی پێیان وتی شیاویشە و شیاویش نییە بەڵێ. تێناگەم وتمە کامیان بەکار خۆی لە بێنین ڕووی تاقیگەی ئەوان ڕێک. تێستیان بۆ کردووە دڵنیا ڕاستە. بە کە لە ڕووی تەندروستیەوە شیاوە بۆ خواردنەوە بەڵام تەندروستی مەسەلەن توانای بەرگری لەشی کەسێک بۆ کەسێکی کە فەرقەکە ئینجا گەر تۆ لە وڵاتێکەوە بڕۆی بۆ شوێنێکی تر هەتا درەخت و سەوزایش کە نەمامێک لە وڵاتێکەوە گوێزیتەوە بۆ وڵاتی کە لەوانەیە لە وڵاتی خۆیا بەرێکی جوان گوڵێکی جوانت باتێ کە ئەیگوێزیتەوە بۆ وڵاتێکی کە و ژینگەکەی با بڵێین ئەگۆڕیت تەواو پێکهاتە و گەشەی ئەو ڕووەکەش بەرەو سستی ئەڕوا یاخود تا خۆی ئەگونجێنێت لەوانەیە باش گەشە نەکات مرۆڤیش وایە کاچێتە شوێنێکەوە هەموو پێکهاتانی کە لە وڵاتە بەکارێ هێنێ فەتێکی پێ ئەچێت تاکو ئەگونجێ لەگەڵیان. باش جا لەبارەی ئاو کوڵاندنەوە قسەمان کرد بەڵام ئاو هەتاکو چەند جار ئەکرێ بکوڵێنرێت بۆیە ئەم پرسیارە لە بەڕێزت ئەکەم ئەو کەسانەی کە چا ئەخۆنەوە لە کتریەکەیا یان لە ساگەرەوەی سەماوەری هەیە ئاوەکە بە بەردەوامی سارد دەبێتەوە هەمیسان ئەینێنەوە سەر تەباخەکەیان ناو سەماورەکە گەرمی ئەکەنەوە بڕێک لەم ئاوە مەبەستم ئەوەیە هەر بەردەوام گەرم ئەبێتەوە بۆ چەنەها جار بەڕێزت پێمان بڵێ ئەمە هیچ لە بەهای ئاوەکە ناگۆڕێت یان پێکهاتەی ئاوەکە ناگۆڕێت بەردەوام بەر ئاگ بەر گەرما کەوتن؟ من ڕاستەکەی بە بۆچوونی خۆم ئەڵێم چونکە وەک وتم توێژینەوەم لەسەر نەکردووە ئایا چەند جار کوڵانن چی چی لە پێکهاتەی ئاوەکە کا بەڵام خۆی کاتێک کە ئاوە کوڵێنین ئەو پێکهاتە کانزایانەی کە تیایەتی بەردەوام تۆ ئاو عادەتەن کەی کوڵێنی کۆمەڵێک کلس و ئەوانە لە بنی ئەو دەفرەیە ئەمێنێتەوە یاخود ئەو کتری کە بەکاری هێنیت گەر ناو بەناو پاکردنەوەی بۆ نەکەی لەوانەیە بگیرێت ئەو بەلوعەی کە ئاوەکەی لێتە دەرەوە هەتا فلتەرەکانیش ناوبەناوێ پاک بکرێت چونکە کلس ئەگرێت. بێت کە ئەمە ئەوە پشتڕاست دەکاتەوە کەواتە فلتەرەکانیش ئەو جۆرانەی کە باسمان کرد ئەوانەی کە وتم هەموو ماددە کانزایەکانت بۆ ناگرێت تەنها هەنێ پێکهاتەت بۆ لا ئەبات لە کاتی کوڵاننیشا ئەو پێکهاتە کانزایانەی کە لەناو ئاوەکە هەیە تۆ ئەگەر هاتوو داینێنی تا بنیشێت ئەم ئەم دەنکۆڵانە بە هەڵواساوی لە ئاوەکە ئەمێنێتەوە لە کاتێکا کە تۆ ڕاستەوخۆی خیتە چاکەوە بە تایبەتی گەر گەرم بێت و داینێنی تا سارد بێتەوە بە گەرمی ئەم چایە یاخود قاوە یا هەر شتێکی تی پێ گریتەوە ئەو پێکهاتە هەڵواساوی ناو ئاوەکە ئەچێتە ناو ئەو چایە قاوەی کی تۆی خۆیتەوە یا ئەو شیرەی کە ئامادەی ئەکەیت بۆ خواردنەوە لەبەرئەوە بە ڕەئی من ئەگەر تۆ ئاویشت کوڵان یان ئاگات لێ نەبوو چەند جارێک کوڵا بوو یان کەسێکی کە هاتوو لە دوای تۆ هەمان ئاوی کوڵان بۆ بۆ سارد بووبێتەوە و نەیڕشت بێت و جارێک کە بێت ئاوێکی پاکی تێ بکات پێویستە کات دایبنی تا تۆزێک ئەنیشێت ئەو پێکهاتانەی کە هەڵواسراوە لە ناو ئاوەکە ئەو مادە کانزایانەی کە تۆپەڵ بووە چونکە لە کاتی کوڵانا یەکگرتن ڕوویە لە نێوان ئەو دەنکۆڵانەی لە ناو پێکهاتەی ئاوەکە ئیتر مادەی کانزایە مادەی قورسی ترە کە تێکەڵ بە ئاوەکە بووە بە هەڵواسراوی لە ئاوەکە ئەمێنێتەوە. مامۆستا شاگوڵ ئەبوبەکر ئەندامی ئەنجومەنی دەستەی کوردستانی بۆ توێژینەوە و دراساتی زانستی زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت دەستت خۆش بێت لەم سەنتەرە و با بڵێین دەستەیەشدا هەمیشە توێژینەوە لەسەر ئاو و خاک و بەرد و هەموو بابەتێکی ئاو ئەکرێن بۆیە دڵنیام جەنابتان شارەزای تەواوتان هەیە لەم بوارە دەستت خۆش بێت سوپاس بۆ زانیاریەکانت. سوپاس بۆ کاتی کەیاتان بەخشی. زۆر زۆر سوپاس.